خۆشەویستان هەمیشە مرۆڤ کە لە ژیانیدا بەهاکانی لەدەستدا ڕەنگی ترەوە مرۆڤە ئەکرێ بڵێ ژیانی لەدەستداوە تەنها مرۆڤێکی زیندۆ و هەناساڵم ژێ و ئەڕوا بەڵام ئەمڕۆ ئێمە باس لە بەهاکانەکەین چۆن پارێزگاری لە بەها پیرۆزەکانی نێو خێزان بکەین بە تایبەتی ئیتر بەهای خۆشەویستی بەهای کۆمەڵایەتی بەهای پەیوەندیەکانمان هەموو ئەمانە باسەکەین دیارترین بەهاکانی نێو خێزانیش چییە ڕەنگە بۆ کەسێک بڵێ مەبەست لە بەها چییە لە نێو خێزاندا ئێمە چۆن پارێزگاری لەمانەوە بکەین چۆن برەویان پێ بدەین لە ڕێگەی برەودان بە پەیوەندی کۆمەڵاتەکانەوە لە ڕێگەی نزیک بوونەوە ئەمانە هەموو یەکەین بە پرسیار و ئەمڕۆ دکتۆر ئەرسەلان سەیدزادە کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین باسی گرنگی بەها بەهاکانی نێو خێزانمان بۆ کات دکتۆر گیان زۆر زۆر بەخێر سڵاو لەبێ دکتۆر بەیانی باش بەیانی ئێوە باشتر هیوادارم هەمیشە لە خۆشی شادی ئەبتان بینم زۆر سپاس دکتۆر گیان دکتۆر بۆی کە کەسانێک گەر هەر ڕەنگە نەزانن مەبەست لێی لە بەهاکانی نێو خێزان چیە بەهاکانی نێو خێزان چیە ئەگەر بە چەند وشەیەک پێم بڵێ بەهاکان چی و چی ئەگرێتەوە؟ جارێ ئەم بانی باشە جوانەی ئێوە کردتان وا ئەکا کە مرۆڤ بەڕاستی بتوانێ ڕۆژێکی جوان بەرێتە سەر. هیواشمان وایە کە هەموو کەسێک بەم عەقڵیەتەوە، بەم ڕۆحەوە بیرکاتەوە کە ئەمە ڕۆژێکی نوێیە لە دەستی نەدەم. ئەو دەرفەتانەی کە ئەمڕۆ دێتە بەردەستمەوە بەوەی دوێنێ تێکی نەیەم، بە خەم و پەژارەی سبەینێش هەر ئاگاداری بم. لە ئەسڵا مرۆڤ تەبعەن بوونەوەرێکی عاقڵە. ئەم بوونەوەرە عاقڵە هەمیشە بە دوای شتێکە ئەگەڕێ کە خۆی نەیبێ. گرفت ئەوەیە کە دەستیشمان ئەکەوێ بێزار ئەبین زوو لێکی. قەدری نازانین. سەدر سەد وەکو مناڵمان لێ هاتووە. مناڵ هەتا ئەمان باتە مارکێت و بازاڕەکە و یاریەکمان پێ ئەکڕێ دوای تۆزێک سەیر ئەکەی یان ئەیشکێنێ یان بێتاقەت بووە لێی یان بێزار بووە لێی. بەڵام گرنگە ئێمە ئەو شتانەی کە جوانن چۆن ئەتوانین پەیوەست بین پێیەوە چۆن ئەتوانین دەستیان پێوە بگرین چۆن ئەتوانین گرنگیان پێ بدەین ئەگەر وانەکەین ئەو کاتە هیچ شتێک بەهای نامێنێ هیچ شتێک بەهاکان ئەکرێ بڵێن جوانیەکانن تەبعەن بەهاکان ئەو یاسا و ڕێسانن کە جوانی بە ژیان ئەبەخشن ئەی ڕازێننەوە چونکە ئێمە خۆمان بۆ خۆمان جوانین لە ئەسڵا بەڵام چی وامان لێ ئەکا کە جوان نەبین؟ کۆمەڵێ شت هەیە دەستی پێوە ئەگرین کە ئەو شتانە زۆرکات وامان لێ ئەکا کە بێتاقەت بین، بێزار بین، بەڵام ئەگەر دەستمان بە شتە جوانەکانی ژیانەوە گرت ڕازاوەتر ئەبێ ژیان. لەبەرئەوە گرنگە ئێمەش بزانین بە تایبەتی کاتێک ئێمە ئێستا باس لە ژیانێک ئەکەین کە ژیانی هاوسەرگیرییە، ژیانی خێزانە، ئەم ژیانانە شتێکن کە بەردەوامی لەگەڵایە. شتێک ناکەی کە تۆ بۆ قۆناغێکی کورت بێ. ئەگەر شتەکە بۆ قۆناغێکی کورت بێ، جاری وایە ئێمە سەیارەیەک ئەکڕین. کە ئەیکڕین ئەڵێ قیچەکە ئەم ماوەیە من ئیشم پێیەتی بەس بۆ ئەوەی قەرزار نەبم لەم قۆناغە، بەس بۆ ئەوەی ئیشەکانم بەم بەڕێوە، کە تۆزێک گوزەرانم باشتر بوو ئەیگۆڕم بە شتێکی باشتر، بەڵام ئەمەی تریان نەخێر. تۆ لەگەڵ کەسێکا ژیانێک پێک ئەهێنی کە ئەتەوێ هەتا هەتایە لەگەڵیا بی. مناڵێک چاوەڕێی تۆیە کە ڕۆژانە بتوانێ بێت و لەگەڵتا ڕەفتارێکی جوان بکا. لەبەرئەوە گرنگە ئێمە ئەو بابەتانە دەستنیشان کەین کە ئەمانەوێت بەدەستی بهێنین و ئەو بابەتانەش دەستنیشان کەین کە ئەمانەوێت هەمیشە لە چواردەوری ئێمە بێ. ئەگەر ئەم دوانە دەستنیشان نەکەین ئەو کاتە شتێک نییە لای ئێمە جێگیر بێ، شتێک نییە لای ئێمە گۆڕاو بێ. لە ژیانیشا گرنگە شتە جێگیرەکان ڕوون بێ، ئاشکرا بێ کە من ئەمەوێت لەناو ئەم خێزانی منە چ شتێک بوونی هەبێ. ئایا ئەمەوێ خۆشەویستی بێ ڕازێنێتەوە؟ ئایا ئەمەوێ بەزەیی هەبێ لە نێوانمانا؟ ئایا ئەمەوێ سۆزی بەردەوام بڕژێ بەسەرمانا؟ ئایا ئەمەوێت ڕەچاوی یەک بکەین یاخود ئەمەوێ دایمەن ڕق و کینە لە نێوانمان بێت، تووڕە ببین لە یەک، ناڕازی بین لە یەک، کەوابێت ئەو کاتە وەزعەکان تێک ئەچن. زۆر باشە کاکە دکتۆر بە دڵنیایەوە هەر کەسێک کە ئەچێتە ناو ژیانی هاوسەرگیریەوە بۆ نیە تا ئەچێت کە تا کۆتایی لەگەڵ ئەو کەسەیا بمێنێتەوە تۆ پێمان بڵێ ئێمە چۆن بتوانین ئەو بەها گرنگانی کە گرنگن بۆ خێزان ئێمە بتوانین پارێزگاریان لێ بکەین بۆ نمونە یەکێک لەو بەهایانەی کە بەلای منەوە بەهایەکی گرنگە ڕێزگرتن و خۆشەویستیە لەناو خێزانە ئێمە چۆن بتوانین ئەم بابەتانە دروست بکەین ئەگەر نەبووبێت لەناو خێزانەکە ئەگەر هەشبێت چۆن بتوانین پارێزگاری لێ بکەین؟ خۆی لە ئەساسە خاتوو لانە شتێ لەو شتانەی کە زۆر گرنگە ئێمە بەر لەوەی داوای ئەم شتانە بکەین پێناسەیەکمان هەبێ بۆ شتەکان چونکە دائیمەن یەکێک لەو شتانەی کە وەزع تێکەدا تێڕوانینی ئەو دوو کەسەی لەو خێزانە کە بۆ نمونە خاتوونێکە لەگەڵ پیاوێک ئایا تێڕوانینی ئێمە بۆ خۆشەویستی چییە؟ ئایا تێڕوانینی ئێمە بۆ ڕێز چییە؟ یاری باوەڕم پێ بکەن وەستا ئێمە سێ کەس بەیەکەوە دانیشتوین بینەرانیش ئێستا ئێمە بینن ئادی پێناسێکی خۆشەویستیم بەنێ ها لەوانەیە پێناسی خۆشەویستی لای خاتونێکی وەکو بەڕێز شتێک بێ لای من شتێکی تر بێ کە ناگەینە ئەنجام لەو بابەتەنە زۆر کات وەزعەکەمان لێ تێکەچێ لەوانەیە زۆر کات ئێمە خۆشەویستی و گرنگیدان لەگەڵ یەکا تێکەڵ ئەکەین. ڕاست. یانی من لە کۆمەڵگایەکا پیاوێک ئەوێ عەرزی عەزەڵات کا بەینی خۆمان بێ زۆر کات ئەم گرفتەمان هەیە ئێمە کاکە نزیکەوە ئا لە تۆ سەیرەکەیت لەناو خەڵکە حەزەکەی تۆ خۆ بسەلمێنی کە تۆ بوونت هەیە باشە کە میوانت دێ وا بسەلمێنی کە تۆ کاکە ها هەموو شتێک بەدەستی خۆتە ئەی باشە تۆ لەیرا کە ئەتەوێ ئەم عەرزی عەزاڵاتە بکەی خاتوونەکە بێتاقەت ئەکەی یاخود بێزاریە ناکەی وای لێ ئەکەیت کە هەر لە بینینەکانت لە داواکاریەکانت ئاچایە بهێنن یعنی ها ئەو ستایلی داواکردنە ستایلێکی گونجاوە تۆ بڵێ ئەو خاتوونە کە خاوەنی ماڵەکەیە ئەوە سەلیقەی نەبێ خۆی ئامادە نەکردبێت چ پێویستە کە تو ئەم قسانە بکەیت ئەی باش ئەگەر قسەکە نەکەیت و کە هێنای ڕێزێکی جوانتری لێ بگری باشتر نییە ئەو ڕێزەی کە ئێمە لە بینی یەکە هەمانە خەڵکی لێ نییە باشە لەو کاتا من بتوانم بە جوانتر دەری بڕینی لێ بکەم باشتر نییە؟ لەبەرئەوە گرنگە ئێمە یەکێک لە بابەتە زۆر زۆر گرنگەکان کە من هەموو جارێک قسەی لەسەر ئەکەم هەر پرۆسەیەک هەر پرۆسەیەک بەر لە دەست پێکردنی ڕۆشنبیری بەرامبەر بە پرۆسەکە زۆر گرنگترە لە پرۆسەکە یعنی گرنگە تۆ کاتێک کە ئەتەوێت لەمەولا ڕەفتارێ بکەیت بەڵێ ئێمە لە بیدایەتە یاسایەک هەیە لە عەرەبا ئەڵێن، البدایات اجمل والنهایات اصدق، هەمیشە ئێمە لە قۆناغی ئەوەڵە ئەتوانین نواندن کەین بەس تا کەی؟ تا سەر ناتوانین ناتوانی بەردەوام واتە ڕێژەیە دکتۆر ئەوەی کە من تێگەیشتم لە بەهای ڕێز و خۆشەویستی شابێ ڕێژەیەک دابنی سەدەر سەد وانە چونکە ناتوانی بگەیتە ئەوەی بڵێ من ئەم سەقفە لەیرایە و من ئەبێ پێی بگەم ناڵێم گرنگە من ئەگەر بیرمە کە گەنج بووم ئاوا جارجار خەریکی شعر هەبووم باش شعرێکی عەرەبی ئەحمەد شەوقیم بیرە ئەحمەد شەوقی ئەڵێن کاکە پێی ئەڵێن تۆ پێت ئەوترێ کاکە ئەمیری شوعرا وایە وانە کاکە بۆ لە تۆ فێری خۆشەویستی نەبین قالوا لو تصف لنا الهوى ئەتو تخوا باسێکی خۆشەویستیمان بۆ بکە لعل الذی لا یعرف الحب یعرفه. ئەمە یانی چیە بیکەی بە کوردی ئەیکەم بە کوردی ئەڵێ ئەگەر باسێکی خۆشەویستیمان بۆ بکەی بۆ ئەوەی ئەو کەسانی نازان خۆشەویستی چییە بیزانن چونکە لەوانی هەموو کەسێک نەزانێ خۆشەویستی چییە ئەڵێت لقد ذقت الهوى ثم ذقته باوەڕم پێ بکەن ئەڵێ خۆشەویستیم کردووە چێژیشم لێ وەرگرتووە ولکننی لا اعرف الهوی کیف یوصف بەڵام نازانم چۆن وەسفێکی خۆشەویستی بکەم، نازانم چۆن پێناسەیە بۆ خۆشەویستی بکەم. ئێمەش گرنگە لێرە ئاگاداری ئەوە بین ئایا ئەگەر هاتوو پێناسەی خۆشەویستی لای من شتێک بوو، چاوەڕێی ئەوە نەکەم بەرامبەرەکەشم وەکو من لەوە تێگەیشتبێ. زۆر کات پێویستی ژیان وای کردووە من تێڕوانینم بۆ شتەکان ئەگۆڕێ. باوەڕم پێ بکەن گەنجێک بێ دایک گەورە بووبێ لەوانەیە وا تێبگا کە خۆشەویستی ئەوە بێ سۆزی دایکانە بڕژێنی بەسەریا چونکە نەیبینیوە بە خۆیەوە هەمیشە حەز ئەکا ئەو خاتوونە تەعبیر بکا لە دایکێ بۆی. نەخسەکەیە دکتۆر یانی نەخسی ئەو بابەتەیە یانی هەر مرۆڤێک نەقسی شتێکی هەبێت ڕەنگە داوای ئەو بەهایە بکا لە من وازم کاک هەر لە بدایەت وتم وتم دائیمەن ئێمە بەدوای شتێک کە ئەگەڕێن کە نەمان کە نیمانە وا ئێمە دێین وێنای ئەکێشین لە ڕوانگەیەکا کە خۆم پێویستم پێیەتی بەس ئەم بابەتانە متبادلە هێندەی من پێویستم بە خۆشەویستی هەیە ئەو کەسیشی لەگەڵ منا ئەژی هاوژینی منە لە خێزانەکەی منە ئەویش پێویستی پێیەتی چۆن بتوانم ئەم خۆشەویستی خۆم بدەم بە ئەویش چۆن من داوای ئەکام بەڵام خۆی گرفتە سەرەکەکە زەی لە چیایە خاتونەکان دایمە لە خۆشەویستەکە ئێمە ناڕازین دکتۆر چەندە گرنگە هاوسەرەکان لە سایکۆلۆژیای یەکتر تێبکەن، چونکە بە دڵنیاییەوە سایکۆلۆژیای پیاو و ژن جیاوازن لەوەی کە بۆ دەربڕینی خۆشەویستی ڕەنگە ئێمەی خاتوونەکان حەز بەوە بکەین کە خۆشەویستیەکەمان بۆ دەربڕن بەڵام بەڵام کە ئەم پرسە لە پیاوانە پرسن باز لەواکەن ئەڵێ ئەی خۆ بە کردەوەکان دەریەبڕن کە بەڵێ من بەرامبەرەکەم خۆشەوێ بەڵام ڕەنگە لای ئێمەی خاتوونەکان حەز بەوە بکەین لەسەر زارەوە بێتە دەرەوە ئەم بابەتە چەندە گرنگە ئەم تێگەیشتنە لە سایکۆلۆژیای بەرامبەر. وەڵای دکتۆر خەجاڵەتم پێش دەبڕم هەر لە. پرسیارەکەی ئەم بەهای خۆشەویستی لای پیاو و ژن وەکو یەکە؟ سەرەتا باست کرد ئێمە هەرچێکمان جیاوازین 100% بەڵام بەڵام لە ڕووی سایکۆلۆژیەوە 100% بەهاکە جیاوازە یان نا؟ لای پیاو پێناسەیەکی هەیە لای خاتوونەکان پێناسەیەکی هەیە گرنگە لەبەر ئەوە ئەم دوو کەسەی پێکەوە ئەژین بزانن چۆن ڕەفتار لەگەڵ یەکا ئەکەن ناکرێ و نابێ من هەمیشە ئەوەی کە من ئەمەوێ بێتە بەردەستمەوە دەبێت من بزانم بەڵێ خاتوونەکان پێیان خۆشە ئێمە سۆزەکە بە وشە پێشی کردار خەین بتوانین بە وشەی جوان بیڕازێنینەوە بتوانین لە کاتی بۆن و ئاهەنگەکانا بۆ نموونە لە ساڵیادی هاوسەرگیریا هیچ نەبێ هیچ نەبێ بیرمان بێ گوڵێک بهێنینەوە بەڵام گرفتە سەرەکیەکە ئێستا هەر بەروارەکەشی لە بیر نییە نە بەخوا زۆر کات ئەگەر قسەی لەسەر بکرێ لەوانە کێشەیەکی لەسەر دروست بێ لەبەرو گرنگە هەندێ بابەت هەیە کە بابەتێکە پێی ئەوترێ بابەتی گرنگیدان لای بەرامبەرەکەت تۆ ئاگاتی لێی بێ ڕچاوی بکەیت بۆچی من بۆ بەروارێک دەبێت لە دەفتەرێکا بینوسم لە مۆبایلەکەما بینوسم بیرم بخاتەوە قەیچەکە خۆ ساڵی لەوانەیە ئێمە یەک دوو بەربارەی هاوبەشمان هەبێ بۆ نەیەن ئەم یەک دوو بەربارە هاوباشە لای خۆمان یاداشت بکەین و بین ئاهەنگێکی بچووکی بۆ بگێڕین لەبەرئەوە گرنگە ئێمە بزانین چۆن ڕەفتاری لەگەڵا ئەکەین، بالمقابلیش یەکێ لە شتەکان کە زۆر زۆر خراپە خاتوونەکانیش هەموو جارێ بە ئێمە ئەڵێن هۆ تۆ نازانی خۆشەویستی دەرببڕی ئەوە قەت بۆ دەرت نەبڕیوە ئەویش کابرا لە جیاتی قسەیەکی جوانی خۆشی بۆ بێ وەزعەکە تێکەدا ئەو بەجێی ئەهێڵێ ئەزانن بۆ چونکە دائیمەن ئێمە چۆن لە خۆشەویستیا جیاوازین لە کێشەکانشا جیاوازین چۆن ئەمانەوێ بۆ نمونە لە کێشە ڕابکەین لەوێشا جیاوازین خاتونەکان ئەیانەوێ زوو بۆ نمونە کێشەکان چارەسەر کرد ها یەکسەر کە کێشەیەتە بەردەسیەوە دەبا گفتوی لەگەڵ گفتگۆی لەسەرکەین با بگەینە کەناری ئارامی باش دەکە بڕەوێنینەوە پیاوەکەش حەز ئەکا بچێتە سوچێکی قەناعەتەوە بە تەنها دابنیشێ کەس قسەی لەگەڵا نەکا لەبەرو گرنگە ئێمە بزانین چۆن دەری ئەبڕین بەرامبەر بە یەک بەس بەو خوایە یەکێ لەو شتانەی کە زۆر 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 گرنگە بۆ دوو کەسەی پێکەوەن هەتاکی ئەم شتە بچکۆلانە ئێمە چارەسەر نەکەین هەتاکی من بیر لەوە نەکەمەوە کە بتوانم دوو قسەی جوان بەرامبەر بەو هاوژینی خۆم بکەم یاخود ئەو هاوژینی منیش بتوانێت دوو قسەی جوان بەرامبەر بە من بکا چۆن بتوانین ئێمە ڕچاوی یەک بکەین ئێمە زۆر کات ناکرێت دکتۆر ناکرێ ئێمە زۆر کات کەسێک کە زۆر نەیارە پێمان بێتاقەتین لێی لێی ئەترسین بینی خۆمان بێ هەر لە دوورەوە دەرەکەوێت چیەکەین خۆمان ئامادە ئەەکەین بۆی وشەکانمان ئامادە ئەەکەین بە قورآن تێڕوانین و سەیرکردن و دانیشتن و هەموو شتێکمان ئامادە ئەەکەین ئەی باش ئەو کەسی کە لەگەڵ یا ئەژیم من بۆ ئەبێت من بیر لەوە نەکەمەوە لە ڕۆژێکی ئاوەهادا ئەمانەوێ ئا ئێستا ئێمە لەم شاشەوە چی بکەین دڵی خەڵک خۆش کەین ئاسوودەیی ببەخشینەوە بینە هۆکار و فاکتەرێک بۆ ئەوەی خەڵک تۆزێک لە ژیان تێبگا چونکە ئێمە ئەزانین خوای پەروەردگار تاقە شتێدایەتی بە ئێمە ژیانە ئێ باش ئەم ژیانە کە ڕۆژ ناگەڕێتەوە ئێ باشە بۆ نین ئێمە بە خۆشی بیبینە سەر بۆ نین لە یەک تێبگەین بۆ نین وەکو بەڕێزت فەرمووت تۆزێک ئاستی ڕۆشنبیری خۆمان بەرزکەینەوە و ئاستی سایکۆلۆژیەکەمان تێبگەین باش ئەو هەموو کتێبە بۆچی نووسراوە باوەڕم پێ ئەکەن دوێنێ شەو سەیری یاریەکەی کلاسیکۆمە کرد جار جار سێرجێکیش ئەکەی ئەها لەو کاتانە کتێبێکم هاتە بەردەست کە لای خۆم یەکسەر ناوەکەم یاداش کرد کە نەم خوێندوتەوە سایکۆلۆژیەت الشعوب المقهورە ئەها ئەو گەلانەی کەوا دائیمەن ژێردەستن سایکۆلۆژیەکەیان چۆنە ئێمە بۆ ئەوی ڕەفتاریان لەگەڵا بکەین یانی ئەو هەموو کتێبە نووسراوە بۆ کێ نووسراوە بۆ ئەوەی ئێمە بتوانین نەک هەر بۆ ئێمە بۆی قۆناغی ژیانمان باشتر بکەین جوانتر بکەین خۆشتر بکەین بەڕاستی دکتۆر ئەرسەلان کات چ کاریگەریی هەیە لەسەر کاڵبوونەوەی بەها کۆمەڵایەتیەکان یعنی گەر بە نمونەیەکیش بیێنمەوە هەمیشە لە لە کۆمەڵگەی خۆمانە شتێک باوە دوێنێ باشترە لە ئەمڕۆ ڕێز و بەهای ڕێز و ڕێزگرتن لە گەورە و نەمانی ڕێزگرتن لە کەسێکی گەورە لە دوێنێ زۆر زۆر باشتر بووە لە ئەمڕۆ یعنی زۆر جار کە باسێکی تەکنەلۆژیا و هەندێک بابەتی تر ئەهێننە پێشەوە بۆی کە هۆکارن ئایا بەڕاستی وایە یعنی کات کاریگەری هەیە لەسەر کاڵبوونەوەی بەها کۆمەڵایەتیەکان؟ با ئێمە وانەزانین جوانی لە ئەمڕۆ نییە هەر لە دوێنێ هەبوو ئەمە 100% با ئێمە باسی ڕێژەییمان کردووە. نا ئێمە زۆر کات ناڵێم ئێستا پێشتر باسی پەندەکانیشمان کرد پەندەکان وامان لێ ئەکا کاگادی ئەلۆم پەندەکان وان لێ ئەکا تۆ زۆر کات بگەڕێیتەوە بۆ ژیانێکی تر بەڵام ئێمە کوڕی ئەمڕۆین بەڕاستی. بەڵێ شتی جوان لە ڕابردووا هەبووە، لە دوێنا هەبووە، هەرچەندە من بەینی خۆمان بێ لە ئەزموونی پەروەردەیی و لە ئەزموونی ژیانیشا لەگەڵ ئەوە نیم زۆر کات حەتتا بۆ مناڵەکانیشمی بگێڕمەوە وەڵا ئێمە وا بووین جاران، وا ئەمان خوێند، وا سەعیمان ئەکرد، وامان ئەکرد، بۆ وامان لەگەڵ یانی دکتۆر ئێمە زۆربەی زۆری کاتەکان ئەو بەراوردە ئاخر ئەکەین بۆ ئەو مناڵەکان بەراوردە لە بەینی ئەو ئێستا و بەراوردە ڕابردوو. تۆ چێژی لێ ئەبینی ئەو نەیبینیوە. بۆ تێ تۆ بۆ ئەتەوێ بێیت ئەو ڕابردووی خۆو بە ئەو ببەخشی؟ ڕەنگە بۆ ئەمڕۆ دەست نەیە. نا دەستیش نایە بەڕاستی چونکە ئەو لە ژینگەیەکا ئەژی کاکە کاتی خۆی ئێمە دائەنیشتین بەیەکەوە قسەمان ئەکرد هیچ نەبوو مەشغوڵمان بکا وا بوو یان نەبوو یانی ئێمە بۆ نموونە جیلی ئێمە کە پێش ڕاپەڕین دوو کەناڵ هەبوو سەیرمان ئەکرد کەناڵێکی عەرەبی و کەناڵێکی کوردی ئەی باشە کە بە دڵمان نەبوایە بۆ چیمان بکردایە هاتین یاری کوردی ئارەکانمان ئەکرد فلۆکلارەکانمان ئەکرد بەڵام ئێستا تۆ بتەوێ و نەتەوێ شتی جوان لە هەموو کاتێکا هەیە لە هەموو سەردەمێکا هەیە جوانەکان ئەوەی من بتوانم چۆن جارێکی تر من هەموو جاری ئەڵێم وەکی مە باسمان لەسەر بەهاکان کردووە خۆ بەها جێگیرە بەها کە تۆ ئەڵی خۆشەویستی جێگیرە کە ئەڵی ڕێزگرتن جێگیرە کە ئەڵی گرنگی بێدان جێگیرە کە ئەڵی ڕاستگۆیی لە بینی یەکە ئەمانە جێگیرن کە ئەڵی یەک نەشکاندنەوە ئەمانە جێگیرن بەڵام جاران بە شێوازێک بووە ئێستا بە شێوازێکی تر بووە بۆ نمونە ئەڵێم من کاتی خۆی هەر هەر پیاک یارمەتی هاوسەرەکەی باە لە ماڵۆ چیان پێوت کاکە ئەحمەد وانە بوو باش هۆمەریشان پێوە جارە باشە ئێستا ئەگەر پیاوێک یارمەتی خێزانەکەی نەدا لەوانەیە عیبە بێ ئێستا پیاوێک بەڕێزە کاتێک کە خێزانەکەی چاکە ئەهێنێ و هەستێ بە دەمیەوە یارمەتیەکی بدات هەستی پێ بکات. ئەخە تێڕوانینی کۆمەڵگاش بۆ ئەم کۆمەڵگا بابەتانە گۆڕاوە گۆڕاوە باشە وانیە؟ کەواتە کۆمەڵگا گۆڕاوە ئێمەش دەبێ بگۆڕین زۆر جوانە ئێمە بتوانین ئەو بەهانە بە پۆشاکێکی تر پێشکەش کەینەوە نەک بەو شێوازەی خۆی چونکە مادەمێ ئەو لەو ژینگانە ژیاوە لێی تێناگا هەرچۆنی وێنای بۆ ئەکەی قورسە لەلای بەڵام بتوانی بە نمونەی هەنووکەیی بە شێوازێکی تر دەربڕینی بۆ بکەیت من یەکێ لەو شتانەی کە بەلامەوە ینی بۆ من جێگەی سەرنجە خاتولانە ئەها ئەتەوێت تۆ لەگەڵ مناڵەکان تا سەردانێکی دایە گەورەیان بکەن وایە بابە گەوریان بکەن مناڵەکان پێیان خۆشیان پێیان خۆش نییە دڵنیا پێیان خۆش پێیان خۆشە لەبەری کە تۆ پێت خۆشە جاری وا هەیە بەس بە تۆش ئەڵێ ئەی دایکە هاندەکەم نێنم بۆ ئەوێ لەگەڵ خۆما بێ خۆ هیچ نییە بیکەم لەوێ ڕاستە وایە وانە باشە لێرە من چۆن وای لێ بکەم کە بڵێم باشە من بۆچی حەزەکەم سەردانی ئەم دایکی خۆم بکەم سەردانی باوکی خۆم بکەم ڕۆڵە تۆ پێویستت بە منە یاخود پێویستت بە من نییە تۆ حەز ئەکەی لەگەڵ منابی یان حەز ئەکەی حەز ناکەی لەگەڵ منابی پێت خۆشە کاتەکات لەگەڵ منا بەریتە سەر یاخود نا ئەها من بێم بەو شێوازە بیکەم بەس بڵێم نا ئەمە دایکی منە و ئێمە ئەبێ سەردانی بکەین و ئەمە پێویست دەکات و دایک بۆ نمونە مافی هەیە بەسەرمانەوە لەمەیان تێناگە زۆر ڕاستە بەڵام لە ئەسڵی ئەسڵا هەم من چۆن ئەم مناڵە پێویستی بە منە منیش پێویستم بە ئەوە ئەویش پێویستی بە منە ئێمە چۆن بتوانین ئا ئەم شێوازانە جارێکی تر ئەم چەمکە جوانانە دەربڕینیان بۆ بکەینەوە. زۆر باشە دکتۆر یەکێک تر لەو بۆ نمونە بابەتانەی کە گرنگ بێت لە ناو خێزانە هەبێ ئەویش هاوکاری و پشتگیری کردنی یەکترە بێگومان گرنگ هەموو ئەندامانی خێزان پشتگیری یەکتر بکەن بە تایبەتر لەو کاتانەی کە کێشەیەک، گرفتێک ڕووبەڕووی خێزانەکە ئەبێتەوە، ئەم بابەتە ئێمە چۆن پەیڕەو بکەین لەناو خێزانەکانمانا؟ لەبەر ئەوەی ئەم ژیانە پێی ئەوترێ ژیانی هاوبەش، دوو کەس بەیەکەوە بنیادی ئەنێن. های پێوەیە. 100% های پێوەیە. هاوسەریش های پێوەیە. هاوسەرینیش های پێوەیە. کەوابێتە ئەمە شتێک نییە هی من بێ بە تەنها. کە بتوانم لە ورد و شرشتی ئەم درشتی ئەم شتانە من قسەی خۆمم تیایا بێ گرنگ ئێمە لە یەک تێبگەین بەڕاستی لە یەک تێبگەین بین کارەکانمان دابەش بکەین لە یەک تێبگەین ئایا من وەکو پیاوێک دەبێت لە هەموو شتێکی ماڵەوە قسە بکەم ئایا پێویست ئەکات کە خاتوونەکەمان ئەیەوێت بۆ نمونە ژووری میوانەکە بە شێوازێک بڕازێنێتەوە من بێم عەقڵیەتە پیاوانەکەی خۆم تیایا فەڕز کەم کە من زۆر کات خاتوون بە من ئەڵێ بەینی خۆمان بێ ئەڵێ بە قورئان تۆ لە ڕەنگەکان باش تێناگەی ڕاستیشە زۆربەی پیاوان. زۆربەی پیاو وایە ئەی باشە کاتێک کە ئەمانەوێ شتێ بۆ ماڵەوە بکڕین من دایمەن بە دوای ڕەنگی تاریکە ئەگەڕێم لە جلەکانیشما دیارە ئاخر زەق بۆتەوە بەینی خۆمان بێ ئەی باشە ئایا ئەمە گونجاوە کە ئەویش ئەیەوێ ژوورێکی ئاڵ و واڵا دروست کات، شوورێک دروست کات کە سەرنجڕاکێش بێ. من ئەمەوێ دائیمەن چووم تاقمی میوانەکانی باشە ئێمە. دکتۆر لایەک تەسلیم بێت بە لایەکی تر یان 50 بە 50 ئەمە بێت؟ تەسلیم نییە. ئەمە دابەشبوونی ژیانە. ئاخر ئەو دابەشبوونە هەیە بەرامبەرەکەت قبوڵی ناکات. ئاخر نا ئێمە لێرە ئەبێ بزانین ئێمە ئەبێ بزانین باشە ئەو زەوقی باشترە یاخود من ئەو لە شتەکان باشتر تێئەگا یاخود من بە جدی یانی ئێمە دەبێ بزانین ئێمە ئەمانەوێت ئەوجا یەک قسەی زۆر زۆر موهیمتان بۆ بکەم باوەڕم پێ بکەن یانی بە چەمکە ئیجابەکەی وەری ئەگرین هاوسەرگیری یانی تەنازولات تەنازول کاکە یانی تۆ من کاتێک کە لە ماڵی خۆما بووم کوڕێک بووم هەموو شتێک بەدەستی خۆم بووە آخر خاتونیش وا بووە ئەویش هەموو شتێک وا بووە بەس کە دێتە ئێرەوە دەبێت کۆزێک لە سەقفەکەی خۆی بێتە خوارەوە. ئی ئەم کاکەیەش ئەبێ لە سەقفەکەی خۆی بێتە بەس بۆ خوارەوە. دکتۆر ئەو ئەخ تەنازولە لای ژن تەنازولات هەیە بەڵام لای پیاو زۆر کەمە ئەمە پەیوەندی بە من چیەوە من هەیە؟ پێڵم ئەمە تەنازولاتی خۆشەویستیە نەک بەو مەعنایی ئەخر تۆ بە تەنازولی بزانی قورسە لەلات ڕاستە. بەس ئەگەر بۆی بزانی من ژیانێکی ئارامم پێویستە من کە بیستوومە ئەو ماڵم بەجێ هێشتووە ژیانێکی ئاسوودەترم دەست کەوێ بێگومان. لەبەرئەوە گرینگە ئێمە لێرە پیاویش تۆزێک ئا لەو بەرزایی خۆی بێتە خوارەوە بەینی خۆمان بێ من هەموو جارێ ئەو شتە ئەگێڕمەوە ئەڵێم ها بۆ نمونە ئەوی کە ئەو نووسەرەی کە هینە جۆن گرای لە کتێبی پیاوەکان لە مەریخ و خاتوونەکان لە زۆرە ئەڵێ چی ئەڵێ چی خۆی لە ئەسلی بیرۆکەکە ئەڵێ پیاوەکان لەسەر مەریخ بوون لە بەرزاییەکەوە خاتوونەکان لە زوهرە بوون لە نزماییەکە پیاوەکان چیان کرد؟ چیان کرد؟ کەشتیەکیان دروست کرد و هاتنە خوارەوە. ئی کاش کە کە تۆ دیت بە خۆت و جەماعەتێکەوە بۆ دەست بۆ داوای ئەم خاتوونە دێیتە پێشەوە هەموو شتێ ئەکەی ئی بەردەوام بە لەم بابەتەی خۆتا بەردەوام بە بۆ ئەوەی ژیانێکی خۆشترت هەبێ. پیاو بۆی لایەنگریش نەبێم وتی پیاوەکانمان وەکو دوا پرسیاریش ژینگە چەند کاریگەری هەیە لەسەر بەهاکان بۆ نمونە با ڕووی دەمم ئاڕاستەی خانمان بێ باشە. من وەکو پیاوێک ڕەنگە ڕووی دەم ئەتۆ توانی ڕووی دەمە بخیتە پیاوان بۆ نمونە چاولێکەری و چاولێکردن لە مۆدیلێکی ڕۆژئاوایی ڕاستەوخۆ و مافی یەکسانی ژن و پیاو و ئەمانە کاریگەری هەیە لەسەر ئەم بەهایانە لەسەر ئەو تەنازول نەکردنە سەدەر سەد ئێمە ئێمە کۆمەڵگایەکە تا ئێستاش بەداخەوە ڕڵێن کۆمەڵگایەکی پیاو سالار سەدەر سەد ئێمە دەبێت کاتێک بیر لە هەر شتێک ئەکەینەوە پلان بۆ هەر شتێک دائەنێین لە ڕوانگەی ئەو ژینگەوە بیکەین کە خۆمان تیایا ئەژین ئەو فەزایەی کە زۆر کات ئێمە کاتەی ئێستاش دکتۆر ئاری ئێستا بژیت زۆر کات ئێمە ئەو فەزایی کە ئێمە ئەیبینین زۆر کات خۆمان ئەزانین ئەو درامانەی کە ئێمە ئەیان بینین ئەگەر ئەگەر ئەنی سەردانیشمان نەکردبێ باس لە ژینگەیەک و باس لە تەعبیر لە ژینگەیەک ئەکا کە ئەوان تیایان. هێندەی ئەو زۆری وایە ئەو کێشانەشمان بۆ نەقڵ ئەکەن وەکو ڤایرۆس دێتە ناومانەوە. ئێمە بۆچی بمانەوێت بۆ نموونە حەتا فیلمەکانشمان بێتە فیلمێکی کوردی چونکە تەعبیر لە معاناتی ئێمە بکەن تەعبیر لە خۆشیەکانی ئێمە بکەن. بۆچی پێمان خۆشە زۆربەی ئەو فیلمانە وەربگێڕێن، چونکە ئەگەر لە کاتی وەرگێڕانا بتوانی کۆمەڵێ چەمک هەیە گۆڕانکاری تیا بکرێ بەینی خۆمان بێ، چونکە وەکو خۆی بێت تۆزێ قورسە، لەبەرئەوە گرنگە هەموو کەسێک لەو ژینگەیا ئەژی کە خۆی تیایا بێ، من ناڵێم خەون و خەیاڵمان نەبێ، با ئەمە وازح بێ لای ئێمە، من ئەڵێم ئەو کەسەی خەونی نەبێ، خەیاڵی نەبێ ژیانی نییە، بەس خەون و خەیاڵ بە بازدان نابێ. بە هەنگاوی تەندروست ئەبێت، بە هەنگاوێک ئەبێ کە قسەمان لەسەر کردبێ. لانی لە بچوکترین پرۆژە کە ئێستا ئێوە لەم تیڤە ئەگەر پرۆژەیەکتان هەبێ بەرنامەیەکی نوێتان هەبێ یەکسەر ئەچنە لای ئەو بەڕێزەی کە بەرپرسی پرۆگرامەکانە یەکسەر چیتان پێ ئەڵێ؟ ئادێ دەرخستەیەکم پێشکەش کە بزانم لە توانای منا هەیە بتوانم ئەتوانم بۆ چەند مانگ بیکەم بۆ چەند ساڵ بیکەم ئێمەش دەبێ وا بکەین لەو واقعە لەو ژینگەیە بیر لە یەک بکەینەوە، ئەو ژینگەیە جوانتر بکەین، ئەو ژینگەیە ڕازاوتر بکەین، نەک بە خەیاڵ بچینە شوێنێکی ترەوە و خۆمان لە وەزعێکی ترا بین. ئەگەر وا بکەین لە خۆمان تێکداوە. دەست خۆش بێت دکتۆر گیان، سوپاس بۆ ئامادەبوونت، ئومێد دەکەین قسەکانی بەڕێزت ببێتە هەنگاوێکی باش بۆ مانەوەی بەها جوانەکانی ناو خێزان و پەیوەندیەکی توند و تۆڵ ناو خێزان و ئەندامەکانا دروست بکەن دووبارە سوپاس بۆ تۆ. هەمیشە سەرکەوتوو بن. زۆر سوپاس بۆ قسە ئاڵتونەکانی دکتۆر ئەرسەلان سەیدزادە ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی هیوادارین ئێوەش لە ژیانی خۆتاندا ترەمانە هەمووی ڕێگە چارەن بۆی کە ئاڕاستەی ژیانتان ڕوونتر بکاتەوە دووبارە سوپاس خۆشویستانم.